ئیسلام چەندە مافی داوە بە عەرەب 22 دەوڵەتیان هەن ئەوەندەش مافی داوە بە کورد کە ئەویش دەوڵەتی هەبێ یا لە هەر کام لەو پارچانەدا شتێکی هەبێ لێرە هەرێممان هەیە لە باکووری شتێکی هەبێ لە ڕۆژهەڵاتیش وە لە ڕۆژ ئاواش بەڵام ئەوە دەگەڕێتەوە بۆ خواستی کورد لەو شوێنانە نەتەوەی کورد لەو شوێنانە ئەگەر خۆی وەڵام من ئۆتۆنۆمیم بەسە هەر ئەوەندە لە دۆخەکە ڕادەبێنم تەواو ئەگە گوتی نەخێرە من دەبێ هەرێمێکی فیدراڵیم هەبێ نابێ ئەو خەڵکەی وڵاتەکە کە کوردستانی پێوەلکێنراوە ڕێگری ئەوە بن بۆیە کورد چەند مافی داوە بە عەرەب بە فارس بە تورک هەموو دەوڵەتیان هەیە وەکو من ئەوان ئەو شتانم گوتووە لە تورکیا گوتومە لە ئێران گوتومە لە سووریا کاتی خۆی گوتومە لە عێراق گوتومانە یعنی وەکو چۆن خوا مافی داوە بەو نەتەوانە دەوڵەت و قەوارەی سەربەخۆیان هەبێ کە بەداخەوە هەر بەڕواڵەت دەڵێن قەوارەی سەربەخۆ ئەگەر نا بە زۆری گوێ لە مستی زرهێزانن بەڵام ئەو مافە خوای پەروەردگار بە هەموو گەلانی داوە چونکە خوا سبحانه وتعالى لە ئاەتی ژمارە 13 سوڕەتی الحجورات کە من کردومە بە بناغەی کتێبی سۆزەی نەتەوایەتی کە دەفەرمێ یا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير خوا بانجی هەم مرۆڤاتی دەکە ئەی خەڵکینە واتە بە نێر و مێوە بە عەرەب و عەجەمەوە بە هەموو ڕەنگ و زمانەکانەوە بە هەموو شێوەکانەوە ئێوەمان لە نێرومەیەک واتە دایک و بابێک هێناوەتە دی دوای جێڕاومان بەسەند نەتەوەیەک و چەند هۆزێک یعنی خوا سبحانه وتعالى تەنیا باسی نەتەوەکان ناکە باسی هۆز و عەشیرەتەکانیش دەکات بۆ ئەوەی پێک ئاشنا بن پێکەوە هاوکار بن بەڕێسەرتان لای خوا ئەوێ پارێزکارتر بێ نەک چێ سپی پێسترە یاخود ڕەش پێسترە یا کەڵەگەترە یاخود دەوڵەمەندترە چ لەسەر ئاستی نەتەوەکان چێ مەسەنە عەرەبە چێ تورکە وەکو مەسەنەن تورکەکان پیان وایە کە تورک لە هەموو میلەتان چاکترن فارسیش پیان وایە کە ئەسڵەن ئەوان ڕابردووی زۆر دووردا دەوڵەتیان هەبووە هەروەها عەرەبیش هەڵبەتە هەموو ئەوانە تورکە شۆڤێنی و فارسە شۆڤێنی و عەرەبە شۆڤێنیەکان ئەمما ئەگەر نا عەرەبی موسڵمان و کورد تورکی موسڵمان و فارسی موسڵمان هەروەکو کوردی موسڵمانیش مافێکی کە هی خۆینە داوای ناکە لا تظلیمون ولا تظلمون نەزوڵم بکەن نا قوبولی زوڵمیش بکەن نەبا زوڵمیشتان لێ بکرێن